ئەم کێڵگا کوشت و کاڵەکە لەسەر ڕووبەری شەش دۆنم زەوی بنیادنراوە، بەڵام بووەتە ناوەندی چەندین داهێنان لە بواری دەستەبەرکردنی باشترین بەرهەمی کوشتتوکاڵی. ئازاد محەممەد کە خاوەنی کێڵگا کوشتتوکاڵەکەیە، توانوێتی جیاواز لە داهێنانەکانی لە بواری کوشتتوکاڵدا چارەسەر بۆ مەترسیدارترین ڕۆیەکی زیانبەخش وەک خۆی ئاماژەی پێکرد شێرپەنجەی زەوی کوشتتوکاڵەکان دۆزێتەوە کە بە گیاکەڵە ناسراوە. ئەو داهێنانەکانی لە بواری چارەسەرکردن و لە ناوبردنی گیاکەڵە ناوبانگی بۆ پەیدا کردووە بە شێوازێک لەسەر ئاستی وڵاتان پێشوازی لە داهێنانەکە یەکرێت، بەڵام من پێخۆشە مەرکی حکوومەتی یارێمی پێوە بێت. ئەمە سەرەتانێکە زۆر لە سەرەتان پێستر بۆ لەبەرەوە قوتی ئەو میلەتە لە ناوە بە لە جەزایرەوە لامایە چەندجار بانیش کرابم، مەسەن لە ئێران کارخانەیەک هەیە هزار هکتارە لەگەڵ مەعملێکی دۆشاوی تەماتە لەبەر خاتی ئەو گیاکەڵێ داخراوە، بەڵام هەر هەمووی نایەن بە دەقەیەکی کوردستانەکەی خۆ وە تەنانەت دوێنێش لە ئێران و هاتن بۆ ئەو دەرمانە سوێن بەخوای گەورە یەکسی سیم نیانێ یەکسی سی شکە ئەمەوێ لەسەر شانی حکوومەتی هەرێم بڵاو بێتەوە. حەزەکەم ئەمە وەکو چۆن بەسەن ئەو وڵاتانە ئەگەر شتێ بدۆزنەوەی کەن بە ماڵ بەسەر خۆیانەوە، منش حەزەکەم شتێک جێبێڵم بۆ حکوومەتی هەرێم کە شانازی بێ بۆ سەرشان. ئازاد کە جوتیارێکی نمونەییە لە بەرهەمێنانی کوشتتوکاڵدا هیچ پشت بە مادە کیمیاوەکان نابەستێت. پێگاتێکی خۆم کە لە ڕێکخنە و لە پشقلی حیوانی و لە تەپاڵە خۆڵەمێش زۆر سوودێکی باشم لێ بینیوە و هەتاوەک و منیش فەلاحەم هەر بەو شتانە بەروبووم بەکارێنم و زۆر شتێکیش سەرکەوتوبووم تایە و وەشتێکی شت تام و بۆی زۆر جیاوازە و فەرقی هەیە. لە ئێستادا 11 جۆر تەماتەی بەرهەمێناوە لەگەڵ 9 جۆر بیبەر، توانیویشێتی لەسەر قەدی ڕۆکی پەتاتە بایجانە ڕەش و تەماتە و بیبەر موتوربە بکات و بەرهەمیان بەدەست بخات. ئەمە پەتاتێ نا ئەم سەتڵا پەتاتەی خۆی ئەگرێت لەناوە پەتاتەی خۆی لە ناوخۆڵەکە لەسەری شۆ بایننجانمان نەیاتێ، ئەوەی سە بایننجانیشی گرتووە بۆ نمونە ئەوش بایننجانی گرتووە، ئەمەش تەماتەم دیاوە، ئەوەش تەماتێ، ئەمەش جۆرێک تر تەماتێ، یعنی چوار نەوعم لەسەر ئەم پەتاتەیە پێوەند کردووە. وەک چۆن لەسەر کولەکەش شووتی بەرهەمێناوە، هاوکات لەسەر تەماتەش بایجان و بیبەری ڕواندووە. ئەو لەسەر داهێنانەکانی هیوا خوازێت حکوومەتی هەرێم هاوکاری بێت لە کۆپیکردن و بەرفراوانکردنی تاقیگەکەی بۆ ئەوەی زەوی شارە زوور والێ بکرێت بەرهەمی تەماتەی هەموو عراق تیایدا بەدەست بخرێت. ئازاد محەممەد لە ڕێگای کورسات نیوزەوە ئەخوازێت ئاوڕی لێبدرێتەوە داهێنانەکانی بەهند وەربگیرێت تا وەک زۆرترین خزمەت بە کەرتی کوشتتوکاڵ لە هەرێمی کوردستاندا پێ بکرێت. سەلا جەمیل، کورسات نیوز، شارە زوور.